دەچینە سلێمانی هاوکارم هاوژین جەمالم لەگەڵ دایە چێشخانەیەک لە سلێمانی بەهۆی سەرپێچیەوە دادەخرێت هاوژین سەرپێچیە و چێشخانەیە چی بووە بۆ داخراوە بەڵێ کۆمار پێشەی باسی و چێشتخانەیە پێنێساری ژنابەشەکانی قایمقامەتی سلێمانی لە گەڕەکی ئاوا سەدانێکی چڕوپڕیان دەست پێکردووە بۆ ئەوەی کە بزانن شوێنەکان پابەندی ڕێکار و ڕێنمایە تەندروستیەکان و کاڵەکانن بە دروست دەفرۆشن ئێستا لەبەردەم مارکێتێکی گەورەدان لە گەڕەکی ئاوا بەپێی قسەی ژنابەشەکانی قایمقامەتی سلێمانی ئەم مارکێتە دائەخرێت کاک لەشکر وەرەگرم لەشکر حەمی سەرۆکی ژنابەشەکان کاک لەشکر هۆکاری داخستنی ئەم مارکێتە چییە؟ سڵاوتان لێبێ دیارە ئێمە خۆتانزان پلەی گەرمی بەرەو بەرزی ڕۆشتووە هەموو شوێنانەی کە لە شوێنەگەشتەکانی پارێزگای سلێمانی و ناحیەی بازیان و بەکرەجۆتان جەرۆن ئێمە پێشتر ئاگادارمان کردنەوە کە پێویستە ئاو لە پلەی گەرمی گونجاوە دامنێ و دوور لە تشکی خۆر و لە پلەی گەرمی کە ئێستا بەداخۆ ئەمانە یبینی هەموو لە دەرەوەی ئەوە خواردنەوە گازیەکانە خواردنەوە گازیەکان خۆی لە خۆیان خراپە و کاریگەری خراپە بۆ سەر تەندروستی مرۆڤ بەڵام ئەمە لەم پلە گەرمیە بەرزە شادانراوە لەبەر تیشکی خۆردانراوە بۆیە بە نسبەت ئاوە تیشکی خۆر کە لێی بە ئەو ئۆزۆنەی کە تیاتی بە ئۆزۆن تاقیمەکرێ ئەو ئۆزۆنەکە شیە بێتەوە گازێکی ئۆسترێ گۆ ئۆزۆن ئۆکسجینێکی چالاک دروستەکە ئۆکسجین چالاکە چێت دەستی مرۆڤ بۆ بۆی تیشکی خۆر و پلەی گەرمیەوە ئەکتیڤیتی لەشی مرۆڤ داوابەزێنەوە پلەی بەرگری لەشی مرۆڤ کەمەکاتەوە کەمەش هۆکارەکە بۆ نەخۆشی شێرپەنجە هەروە پێکاتی پلاستیکە بۆی پلەی گەرمیەوە چێ ئاو بێت چێ شەربەت و خواردنەوە گازەکان بێ تێکەڵی ئاوەکە بێ کە ئەمەش لە ڕووی تەندروستیەوە کاریگەری خراپ بێت بۆ سەر تەندروستی بۆیە ئێمە هەموو شوێنانەی کە ڕێنمایانی تەندروستی و سلامەتی خۆراکی تیا جێبەجێ ناکرێ هەڵمەتێکمان دەست پێکردو دایانەخێن ئەمڕۆ لە ناحیەی بەکرەجۆ پێنج شوێنمان داخستووە سێ مارکێت لەگەڵ نۆرینگێک و دەرمانخانەیەک کە پابەندی ڕێنمایەکان نەبوون و هەموو هاوڵاتیانی خۆشەویستی ناحیەی بەکرەجۆ و سەر تاسەری سنووریکاری لیژنابەشەکان دڵنیا کەینەوە کە ئێمە ڕێگە نایە خواردن و خۆراکی ناتەندروست و ناکوالیتی بدرێ بە هاوڵاتیان ئەمان جێمەش بۆ خوانە خواستە شکاننی شوێنەگیان داخستنی شوێنێک نییە ئەمان جێمە پاراستنی تەندروستی هاوڵاتیانە چکە خواردنەوە گازەکان شەکری تیا ڕەنگی تیا هەموو مادەی کیمیاییە بە دڵنیاوە کاریگەری خراپی لەسەر تەندروستیان شەوی ڕابردوو کەبابخانەیەکتان داخستووە دەوترێت لەناو تەوالێت ئاشتەکانی ئامادەکردووە ئێوە کە چوونەتە ئەوێ وردەکاری زیاترمان پێ بدە هۆکاری داخستنیەوە شوێنە چی بوو چی ئیجراتێکی بەرامبەر دەگرنە بەر بۆچی دەبێت چێشتخانەیەک لەناو تەوالێتە خواردن ئامادە بکەوە پێشکەش بە خەڵکی بکە بەداخەوە لە دوو ڕۆژی ڕابردووە وەکو دوێنێ لە پارێزگای هەولێریش لە یەکێ لە شیرنیخانەکان لەناو تەوالێتە بڕێکی زۆر شیرین دەستی بەسارێگرا و دوێنێ شێش لە سلێمانی بە هەمان شێوە کە کەبابخانەیە گۆشتەکەی لەناو تەوالێتا دانا بوو کە ئەوەش لە ڕووی تەندروستیەوە بەی شێوە ڕێگە پێدراو نیە بۆی ئەمە لەسەر فەرمانی جەنابی قایمقامی سلێمانی ڕاستخۆ شوێنەکەمان داخستووە زیاتی یاسایش لەگەڵ خاوەنەکە یەکەین لەبەر ئەوەی کە ئەمە دژی تەندروستی گشتیە دژی مافی گشتیە ئیجراتی یاسایی لەگەڵ ئەکەین ئەم شوێنی کە دائەخرێت ئێستا ئێوە چی ئیجراتێکی بەرامبەر دەگرت نەبەر ئایا شوێنەکەی تەنیا پێداخستنە یاخۆت ئیجراتی دیکەی لەگەڵ ئەکەن ئەمە پێبژاردن و داخستنە بەڵام ئەگەر دووبارەتەوە بە دڵنیاییەوە ئێمە ئیجراتی یاسایشی لەگەڵ ئەکەین ئێوە بەردەوام سەرقاڵی گەڕان و پشکنینن پابەندبوونی فرۆشیاران بە ڕێنمایەکان چۆنە بینن فرۆشتنی کاڵای ماوە بەسەرچوو تا چەندێک زیای کردو زۆری کردو ئێمە توانین بڵێین بە شێوەی گشتی شوێنە گشتەکان پابەندبوونیەکی باشی تیایە بەڵام بەهۆی زۆری گەڕانی لیژنابەشەکان و سەردان و بەسەرکردنەوەکان و سەرپێچیانە تۆمارەکرێ ئێمە لە چەند ڕۆژی ڕابردووە بەم ڕۆژەوە 28 شوێنمان داخستووە لە مانگی ڕەمەزانە کە بە بەراورد بۆ شوێنانی کە کراون لە پارێزگای سلێمانی زیاتر لە 6000 شوێنەیە لە سنووریکاری لیژنابەشەکان بۆ دەتوانم بڵێم بەشێکی زۆری شوێنەکان پابەندن ئێمە لە ماوە 25 تۆن خۆراکمان دەست بەسەرا کردووە تەلەفمان کردووە بەدەر لەوەش زیاتر لە 200 سوڵەی سەرپێچیمان کردووە بۆ شوێنە گشتەکان دەستخۆش لەشکر حەمی سەرۆکی لیژنابەشەکانی قایمقامەتی سلێمانی بەڵێ کۆماروی کە دەیبینن لیژنابەشەکان سەردانی گەڕەکی ئاوانان کردووە لە ناحیەی بەکرەجۆ کە ئەم مارکێتە بەهۆی پابەند نەبوون بە ڕێکار و ڕێنمایەکان و فرۆشتنی مواد و پێداویستەکان بەدەر لە ڕێنمایە تەندروستەکان ئێستاەوە لیژنابەشەکانی قایمقامەتی پارێزگای سلێمانی شوێنەکە دادەخەن هاوکارم هاوژین جەمال لە سلێمانیەوە لەگەڵماندا بوو ئەزەم یعنی خۆ شوێن بڕانی یەکێ شیرینی یەکێتر کەباب لە تەوالێتە حازرەکە یعنی بێویژدانی یەکجار ئاواش لە هیچ شوێنەکان نەبینراوەی هەنێ جار لە کوردستان و لە شارەکانی کوردستان ئای بینین کە کاسبکاران بەرامبەر بە مشتریەکانی خوانەیەکەن